هلا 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 سلۆ جەماعەت، چۆنن ئەحواتان؟ ئەمە کاتێک کچ قژی درێژ دەبێت یا ئەی کاتە کاری بەس دی جەماعە زۆر زۆر درێژ بوو. بەڵێ هاوڕیان، بەخێربێن بۆ ڤیدیۆکی تر لە channel ەکەم، لە channel ی مەبەست کینگ. سلۆ سلۆ هاوڕیان، بەخێربێنەوە بۆ ڤیدیۆکی تر. جارە جەماعەت، لەبەروەی دەمێکە ڤیدیۆ ناکەین، سڵاکەمان گۆڕیوە، ئەیکەینە سلۆ سلۆ. باشە، سلۆ سلۆ جەماعەت، ئەزانم دەمێکە حەستان لە ڤیدیۆیە. سەرتا پیرۆزبایی هاتنی جەژنی ڕەمەزان دەکەین، هاتنی ڕەمەزان دەکەین، جەژن ژن ناتیە fuck. بەخێراتنی مانجی پیرۆزی ڕەمەزان دەکەین. ئیشاڵا موتان بەخێر و خۆشی ئەو ڕەمەزانە بەڕێ دەکەن و ئێمەش بەڕێ دەکەین. بەدزی ڕەمەزان مانگێکی تایبەتە، زۆر زۆر ینی هەستەک هەیە، هەستەکەیە کە دەزانین جیاوازە. ئەوەندە دەزان بڵێم پیرۆزبای لە هەموو مسلمانان دەکەم. ئەوەی مسلمانیش نییە، دینێکی تر هەر پیرۆستان بێ، ئەو ملحیدیشتە پیرۆستان نەبێ. ئیتر ئاوا ئەمڕۆ ڤیدیۆکی سەقەت دەکەین. طبعا هەموو ڤیدیۆکانم سەقەتە، بەڵام تاکید دەکەمەوە کە سەقەتە. سەیری تیکتۆک دەکەین جەماعە. بەزدی لەو کاتەوە هەر لەسەر عەبدوڵای ڕاوەستایە. بەزدی یان لەو کاتەوە من کە ڤیدیۆم کردیە نەم گۆڕیە. باشە. You like this. He can't take care of you like this. يعني تفضل الآن، يعني تفضل سعد علاوي، أنت تفضل، يعني تفضل. Вот как-то так, но никак иначе. Слезы на щеках, ты чё, дура, плачешь? Дай угадаю. جەماعەت، داوای لێبوردن دەکەم، بەس ئەمن نازانم لۆ ئەوانم دێتە پێش. Perfect. جەماعە بەزدی ئەو مەیمونە زۆر زۆر بەناوبانگە. باشە، ئەو ڕسمەی NFT فرۆشراوە لە OpenSea و بزانم، نازانم لەو شتانە زۆر. ئەم فکرێکم بۆ هاتوو جەماعەت، ئەگە ئێوە support م بکەن لەسەر NFT، هەر کەس دا ئەنیشە ڕسمی مەیمونە دروستەکە بێتە ملیۆنێر وایە. بەڵام جەماعە من خاوەنی مەیمونێکم، ئەویش لێرە نییە، لەو سەر خاوەنی مەیمونێکم، ڕسمی هەیە، ئەو ڕسمە لە NFT داینێم، support م دەکەن بۆ منە نرخی ئەو NFT بەرز بێتەوە. ڕۆژی ڕۆژان ئەوها بەرز بووە، بە 10 ملیۆن فرۆشتم. ئازم پشقل 10 ملیۆنەکەت خۆ ناڵە 10 ملیۆن ناکەی. با بڵێن چۆنە ڕسمی پشقل. ئێستا ئەو ڕسمی پشقلە دایدەنێم. باشە، ئەو ڕسمی پشقلە هەل لە NFT دام نا، پۆستی دەکەم لە community، دەرێم ئەوە لە NFT یان ئەتوانن لە ئێستاوە هەمووتان لەسەر cover ی پرۆفایلی خۆتان ڕسمی پشقل دابنین. ڕسمی یوتیوبەکەی خۆشم دەگۆڕم، دوای ئەو ڤیدیۆی ڕسمەکەی یوتیوبی خۆم دەگۆڕم، دەکەمە پشقل. لەمەوە دووە هەموو یوتیوب هەمووتان ڕسمی پشقل دابنێن. یعنی زۆر زۆر ئاسایە ڕسمی پشقل دابنێن تا ئەو ڕسمەکەی screen ی کەن، ڕسمەکە بەناوبانگ بکەن. هەوڵدەن ئەو ڕسمە بەناوبانگ بکەن. هەر خۆم عەتارم. خۆشی بەناوبانگە، بەڵام خۆتان ئەزان. استغفر الله. جەماعەت، ئەوە دژە یاسایە بەزی. جەماعەت، ئەزام، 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 ئەزام لە شێوە دتانی قسەکە. ئەزام کە تیکتۆک سیاتی تۆ پێشاندا بوو، بۆ نمونە تۆ سەیری چ ڤیدیۆک بکەی ئەو ڤیدیۆت بۆ دێنێتەوە پێش، هاوشەی ئەو ڤیدیۆیانە بۆ دێنێتەوە پێش. بەس وەڵای جەماعەت، من لە ناو تیکتۆک ئەوە سەیری شتان ناکەم تا شتانم بێتەوە پێش. بەس دی لە تیکتۆکی کۆمپیوتەر ناوێکە سەیری تیکتۆکی مۆبایلم بکەن. ئەو شتانی تێیە یان سپایدرمان، ئەو شتانی تێدایە. ئەوە تە سپایدرمان ها. سەیرکە ها، ئەوانەیە. بەزی زەمان ئەمە سەیری ئەو شتانە دەکەمە تیکتۆک، چیکی میکی و سمۆرەخان، ئەو شتانە بەجدی ئەوانە خۆشن. چییە؟ وە چییە؟ من کەی سەیری ئەو شتانە دەکەم؟ بچینە سەر بەشی مێنشن. بەشی مێنشن لە خوارە دەست پێ دەکەین. کاتێ ئەڵێن ئەگەر بدۆڕێی ئەبێ بیبیە فانی مەلەقوێ. ئۆکەی، من هەدێ. Legend, legend, legend time. Yes, like for you. Yalla. Oh my God. یەکەم کەس بوو لە کورد ئەو بەرنامەیە بەکاربێنێ، هەمووان بەو خۆیان ئەکتیڤ کرد. با بچینە سەر یوتیوب. سێکە لەو ڤیدیۆ، ئەو زان ئەو ڤیدیۆ، ئەو ڤیدیۆ سێکە لەو ڤیدیۆ تعلیقێکی تیا گوێ بگرن. گەری یوتیوبەرت لێون بوو سەری ئۆمی تیڤی بکە، کە یوتیوبەرت دۆزیەوە و ئینجا بڕۆ قسەی لەگەڵکە. هەموو فێری ئۆمی تیڤی بوون، چەناڵەکانیان ئەکتیڤ بوون، سەبسکرایبیان بەرز بوو، ئینجا بێ منەت بوون. سلۆ جەماعەت بەخێر بێنە بۆ ڤیدیۆکی تر لە چەناڵەکەم چەناڵی بابەس کینگ بە ڤیدیۆیەکی تر بە part ی سێ بەتەما نەبوو بیکەم حەزیشم لێ نەبوو بیکەم بەرەی زۆر یعنی بەخۆم ڤیدیۆ خۆم لەبەرە وا cringe م. ئیتر ڤیدیۆ زۆرن ئێستا قڕ دانێشکە هەیە ئەویان. سلۆ جەماعەت بەخێر بێنەوە بۆ ڤیدیۆیەکی تر ڤیدیۆ لەسەر Omegle chat ەکەین لەگەڵ یەکتر لەگەڵ یەکتر یە یو براڕۆ باشە من ڤیدیۆی خۆم چۆن لەبەرە بەدزدی بە سەرتاکانیش لەبەرە ناوەڕاستەکان بیت نیە. مەبەست کینگ چۆنی؟ باشی؟ Omegle ەکەی تۆم کرد ئیتر لەوە دامەزم. والله ینی بەڵێ منەوە هاتیتە Omegle ئەوە زۆربیان واڵێن. بەڵێ. چەمچەماڵەکان ڕێزیان. ئەو ڤیدیۆی record کەن لە بۆ تیکتۆک. تەحەداوە دێڵێم ئێستا ئەو کاتیشی لەگەڵ بێت من یەکەم کەس بووم ئۆمی تیڤیم کردووە ئەوەی دوای من ئۆمی تیڤی کردووە Omegle ناوی Omegle پێشتر نەفەری تر کردویانە باسی ئۆمی تیڤی یەکەم ئۆمی تیڤی یەکەم کەس کردومە دوای من ئەوەی کردی بێتی دەستی خۆش بێ دەستی خۆش بێت تا دەستی خۆش بێت هیچی خۆ خۆم بەرنامەی من نییە بابەجێ با پیرەکەم بەرنامەی من نییە دڵەکەم من نییە نا بابێ میکەنی من گرنگ سوودێکی هەبوو بێت. ئەمە فێری ئۆمی تیڤی بوون چەناڵەکانیانە تیڤن سەمات ئاوازی خۆشم دادەنەها لەگەڵ تێکستی باش. Hey y'all come look at this. ئەش دەخۆم کە ڕقیان لەم دەبتەوە وەڵی خەمیانمە زۆر زۆر خەمیان چکە دەست دەستە ئینیستای ئەمنم دێنە تیکتۆکی ئەمنم دێنە سناپی ئەمنم یانی فەقیر. سەیر قسەیە خۆی کوشت قسەی پێیە زەخمە. مامۆستا سڵاو لەو دوو سوکە بە قوربانت بم سوکەی برا. أيام في العمر ما بتعدي. استغفر الله وچیە ڕەمەزانە برا. زۆر زۆرە زەلیار لێ بیتۆ. قوربانو. ئەگەر عربی نازانیم عربی مەڵێ. إذا ما تقدر تحكي عربي لا تحكي عربي. خەڵک چۆن دەیبینێ یاڵا ئۆکەی من دەڵێم پشیلێ پشیلە دەرەچێ. شێر ئێستا گانەیە بە ورچ. ڕای تەوەقیام نەدەکرد وتم هەبێتە پشیلە بەقوت بوو. بێ منەتم. دوو کوڕە بێ منەتەکە. ئەوە چیە بزەقە دوزەڵەکانم جوانن هەمووی خڕ و خونپانێ. ئەوە بە جدیتە؟ ها؟ ئەوە بە جدیتە؟ ڕۆڵە بۆ خاتی تەو تەعالا عەمرە نەمێنێ، دەگ ڕۆڵە بۆ خاتی تەو تەعالا تۆزێ نەمێنێ. باشە. ئەوە چیە؟ Hey y'all come look at this. ئۆ یەک ساعتە ئەوانە سەیری واکەن ئەو قولە ڕەشانە. ئەو سۆری سۆری ئێن وەرس. ئەوە چیە؟ نووسرایەتی ئایسی پۆلی 12 جەماعەت ئەو زۆر بەخۆتەوە بایەوە. یعنی ها من پۆلی دوانزەشم پۆلی دوانزەشم پۆلی دوانزەشم ئەوە هاوم دروست کردووە ئەگەر پۆلی 12 نەبایە بەقۆتر دەبوو. کاتێ یوتیوبەر active ی نامێنێ reaction بۆ ماڵی سمۆرەخان دوو. بەڵێ پێم دەکرێت. هێڵە سمۆرەخان سمۆرەخان دوو جەماعەت بۆ سمۆرەخان سێ. بە زەمان سێ گەن سمۆرەخانی یەک هەیە دوو هەیە سێ شێ بەس بزانم سێ چیە. ئادەی. من کابرای مۆلی دەکەم دەی بۆم بێنن پارەکەم با ماڵتان تاریک نەکەم. جا من تێناگەم یەعنی تێناگەم بۆ ئاخر ئەدیسۆن کارەبای دروست کردووە ئێوە بۆ پارەکەی وەرەگرن؟ ئەی باشە بە قوربانی چاو بمەوە موبەڕیدەیە ئیشەکە. ئەی سەلاجەکە نییە؟ من یەک سەلاجەمانەی من سۆڵێم بۆ. ئەی غەسالە؟ غەسالە چی؟ غەسالە کورە بابە ئێمە شتانەمان نییە. ئێمە شتانەوە خەڵقەیەتی. چۆنیان زیاد کردووە؟ چۆنیان زیاد کردووە؟ هەر لەگەڵ مەعاش زیاد بێ ئەی خەنە ئەم گیرفانەت لە گیرفانەکەی کە دەریا. ئینجا مارە بار شتێکم بیراتەوە کە ئەم مەعاشە زیاد بێ. بازاڕی لێ بەرزەکەنەوە، ئاو لێ بەرزەکەنەوە، کارەبا لێ بەرزەکەنەوە، مۆلیدە و لێ بەرزە. ئیتر زانی چی ئەو زیایی کە ئەدەنێ ئەوەنەکەن بە منە. وەڵای بەقوەت بوو، بەقوەت بوو جەماعەت. ئادەی دوو. لە ماڵی سمۆرە خانە تەقەی دەرگایە، لە ماڵی سمۆرە خانە تەقەی دەرگایە، کێیە ئەوە؟ بەس بزانم سمۆرە خان چوار هەیە؟ سمۆرە سارخوا منم، ئەوە چییە؟ جەماعەت بەجدی کێ سمۆرە خان چوار دروستەکە؟ بە تەنیا reaction ی بۆ دەکەم، دەنووسم reaction بۆ سمۆرە خان چوار، بۆ ماڵی سمۆرە خان چوار. یاڵا ها پێشتر هەبوو بایدە دوو هەبوو. ها دۆناڵد ترەمپ. هایدم بۆی دروستی کرد، بزانم چی ئەتوانێت سمۆرە خان چوار دروست کە. okay دەستان خۆش بێت. سمۆرە خان دوو cover ێکی جوانە، باشە، بەڵام سمۆرە خان یەک بۆ سمۆرەکە ئەوە نەوایگەزاری ئیزعاج بووە. خۆی لێ دەمەوە دەمێکە نەمبەستووە. جوزەڵەکانم جوانن هەمووی خروخەبانن. okay. مانگە لە دایک بووی؟ مانگی یانزە. جا ئەزای مانگی یانزەی چییە؟ چییە؟ زۆربەی قاتیلەکان لێیان لە دایک. لە کنترۆڵم بێزەحمەت چۆقەکان. ها؟ ها؟ چی دوێت؟ مانگی یانزە چونکە مانگی قاتیلەکانە. مادە و کچە ئیناسم خۆزان گۆرانی بێژە، بەس یعنی ئەوە بڵێ بەس دیدی لایکم کرد، لایکم ئەزای مانگیانزەی چییە؟ چییە؟ زۆربەی قاتیلەکان لێیان لە دایک. لە کنترۆڵم بێزەحمەت چۆقەکان بشارەتەوە، لەبەرەوە لە مانگی یانزە لە دایک بووە. دەرێل چەقۆکان لێ بشارنەوە. ئەنجە سەیری comment کەین، بژی قاتیلەکان قاتیلۆمی باشترین هاوڕێت بکوژی یاخود ببیە fan ی مەلا قاتیل. من ئەگە ناتەوێت بیتە fan ی ماقوڵ باشە، ئەوە نامە یوتیوب تێبگاتن، چونکە لەوانەیە یوتیوب دەستیە بێ لەگەڵی. باشە، ئەگە تۆ ئەگە ناتەوێت ببیتە fan ی ماقوڵ، ئەوە هاوڕێکت tag بکە و ئەو screen ە بنێرە. ئەوە باشە، من بۆ وام کرد. یاڵا، من مهمە، مهم، یاڵا. ها، یاڵا هاوڕێ. لا إله كفرة، لا إله كفرة، يعني هیچ خوایە نییە إلا الله، ئەی کاتە ئیمانەوە، يعني هیچ خوایە نییە إلا الله نەبێ، يعني بینی کفر و ئیمان یەک هەناسەیە. لە پۆستەکە تا کرابوو پۆست ئاینیە، مادەم هەر تێدا من کەتی ناکەم، هەمووتان لە کۆمێنتیش لا إله إلا الله بنووسن. بەراوردی نێوان ئەو دوێ، یاڵا وابزانین چییە چۆنە. براوە. بۆستێک دقە باشە، ئەوان بەراوردی نێوان هلیۆم و هلیۆم بوو. باشە لۆم بوومە براوە. ئەو پۆستە وەصفە یان قەصفە؟ یاڵا مشکلە نییە، قەی ناکە، بە وەصف وەری دەگرین. دەست خۆش. لایکش نابێ. ئەوە بوو، ئەوە بوو، ئەوە بوو، ئەوە بوو. کەسێکی بەناوبانگ tag بکە بزانن جواب دەداتەوە. زەمان من tag مەکە کاکەم، بەناوبانگ نیم. ئادەی کوا، من لە چێ tag کراوم؟ چێ من tag کردبوو؟ ئەوەتە silent. Like بۆ تۆ، بژی بۆ تۆ. سێر کابراکە تیکتۆکی tag کردو، دەست خۆش. Mention دیۆنێ comment. ئەی ئێمە ئەوە چییە؟ ئەی ئێمە ئەو کاتانەی یوتیوب تامی تیکتۆک ئێستا هەبوو. نا لایک مەکە، لایک مەکە. وەچە کوا من هەموو چاوەڕێی خۆم بووم، بەس مامیش جگەرێ داگیرسێن لە پۆزەوە. چ بوو؟ من تیانە بوو. لایک مەکە، لایک مەکە. نا ماوسم تێکچوو جەماعەت. خوا مەبەستت بیر چوو. ئەو لە ئەلەند و سەلمانیش ئەکتیڤتر بوو. بۆ چییە جەماعەت؟ بۆ چییە کاکە؟ من جەماعەت باشە، من بۆ کاری ڕابردووی دوورە، واتە بوو من پێشتر هەبووم کاکە، ئێستا شەم جەماعەت. وەڵا هەم، وەڵا هەم. لە تەمام کاکە هەم کاکە واز بێت دەڵێ دەڵێ لە خۆتانە منتان کردوتە بە مردوو یان هەم کاکە. ئەزانم بۆ پارد و جوابی داوەتەوە پارت بزان پارتی دوی کردووە ئەیدا چۆم سەنا پەیجی ئێ ئەوە چییە؟ ئەم شتە چاکەرە بردمەوە تا بە پێشەوە کابرا کەوتم هەزار ڕاستە سەریع. ئێوە چی بۆ دۆڕام؟ ئەسمە باوەشە کاکە زەرە. ئێ ئەی جەما حەزی لە باوەشە کاکە ڤێرفایە. کا بەشی دوو کا بەشی دوو کا من جەما بۆ لە شتێ تاگم مکەن هیچ من تیانیم ئەبزانم چییە. هەمووی دانێم بۆ چێ سەرکەوت حەشایر دەما ڕسمە من دامنەوە کاک. بۆ دەکەیتی خۆت کۆپرات لێت دەما بۆ دەکەی خۆت ڕسمە من دامنەوە لایک ناکەم ڕسمی منە بات و مەلەف پێ دروست کاکە من مەلەفم هەیە من مەلەف. ئەوە لەوە دەکرێت و لە دوێنێ شەوە هەموو خەڵکەت هاشتە مشەوشی وەڵا ئەمن. زەما ئەوە جوینتی دام لەگە جونی نیمە تا ئەتە سێ ئێسقان پێ ڕابێرم قەینا بەس لەگە جونی نیمە. مەبەست کینگ mentioned you in the video. کوردیش ڤێرجن ڤێرجن چییە؟ تەما ڤێرجن مانای هەیە. ڤێرژن کاکە حەیاما مەبە. My name is Cha Cha. Clap, clap, cha cha cha. Chicky, chicky, chicky. Clap, clap, cha cha cha. Chicky, chicky, chicky. هاتی بە ڤێرژنی کوردی لای خۆشە. Clap, clap, cha cha cha. My name is Boom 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 Boom. زام چوارم چیە؟ My name is Lala. La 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 la. My name is نەفەر برانە جەماعەت نەفەر برانە لا قەینا لا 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 مەزەکەیانە قەینا مشکلە ئەو لا لایەکان خەڵک پێ ڕابێر مشکلە نییە با بڕۆ یاڵا لەوە لەوە. My name is Chicky Chicky Chicky. My name is Clap Clap Cha Cha Cha. Chicky Cha Cha. Boom Boom. La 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 la. گۆرە زۆر زەقمە گۆرانی بەزدی ڤیدیۆ کۆپرایتی بەرکەوت قەینا مشکلە نییە بەس وەڵای گۆرانی زۆر زەقمە. سەبعە من چیکیمە بژی چوارەم لە شوێنی خۆی وەقوەت کۆمێنتە ئەڕێ قسەکەی منی کە جەماعەت نەموت لالایەکە زۆر زەخم نییە لای خەڵکی ئا لالایەکە جوان. یەکەم ئەڵڵا دەست خۆش لایک لایک نا یەکەم هێنا بژی دەست خۆش. My name is Boom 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 Boom. Chicky Cha Cha. Boom Boom. Clap Clap Cha Cha Cha. La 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 la. My name is Chicky Cha Cha. Boom Boom. La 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 la. طبعا ڤیدیۆ وا دروست کەن هەموو ڤیدیۆ وا دروست لە ڤیدیۆ لە شوێنە بینەوە دانسی سەقەتم کردێتی تێکەڵی کەم بەزی زۆر زەقم بەزدی زۆر. رمضان مبارك. رمضان مبارك. ڕەمەزان کەریم ڕەمەزانتان پیرۆز هەموو لایەک. نامۆ چییە کۆتا ڤیدیۆ؟ مەلا قاتل حەمە. ئۆکەی. دانە چنارێک بوویتە میم لە خوارەوە. ئۆکەی، ئەوی تر لەسەر مۆبایل سەیرەکەم منشنەکانی دیکە سەرڕەبتێکەم لەسەر لەگە مۆبایل. واتساپ 126 نام بووە تۆ بەڵێ لە ڤایبەر 339 لە کۆڕەک جوابی کۆڕەک نادەم هەر سیم کارتێ بێ. نا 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 ئەو چییە؟ ڕقەمی کۆڕەکەت بنێرە کاکم بەس. یاڵا دەی نێرە قەینەکە. پۆ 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 زێدەدا دەستی لەسەر سوکان و دەڕوا بێرەدا دلی مارکێ پاری زۆری پێدەدا. هیوادارم زەمان سەبسکایپی سناپچاتەکەم کەمە سناپچاتەکەی خۆما ئاوا سەبسکایب دەکەی کلیک لای من ناکری لەبەری خۆ سەبسکایب ناکەی. جازام هەر دەڵێن لا ڕاپ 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 ئەیکەم ڕاپەکەم بە سپۆنسەری کابرای بێ لە چاو. بای بای. با ڕۆژ و ئابن بەم ڕەمەزانە و بێ لە چاو بێ لە چاو بێ لە چاو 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 لە ڕەنجی عەسر ئەڵێم ئاسانە نزیکی مەغریب ئەبمە عەرەبانە.